لوتنی گۆرانیە وتمان چێشت بۆ دروستە بوو ئەو سەردەمانێکەوە گۆرانیتەوە لاەن کە سوکارت و ئانەوە دیارە بە هەوڵی کۆمەڵی خەڵک توانیتە بگەیتە ئیزگا ئەو کاتانەی کە چوویتە ئیزگا چێ لە ئیزگا بوو ئەو سەردەمانە وا چەند گۆرانی تۆمار کرد بۆ ئیزگەی کوردی مدیر و کارمەندەکان و ئەو گۆرانی بێژەکان چێ لە وێنە بوون ئەو کاتانەیکەوە لەهۆچی لێبوون زانخۆی لێبوون زێباری لێبوون کوردی لێبوو مەە هەر دنیا خرا کردبوو مەە بڵێ ئەو مەە چ چیان دەکرد بڵێ منە لێمان ببنە بەڵا وێنە داچ خۆتە ئەوزان لەوێ ئەو داوزل قەیز مەجیر بوو ئانێ بەکە قڕەشەکە ئە من بە قڕ ئەە خۆشم دەێت بۆ قڕانێ خۆت و خاچری منی سۆر دەوێت ئەگە دیاریشم بۆ بما لەگولا لالالا من وەر ناگرم ئە منە چم دێ لە گۆرانی بێژە کوردەکان چێ لەوێ بوو نەوسەر ئەماهی مریەم خان بوو نەسری شێروان بوو علی مەرزانیش بە قوربانی مخۆ قەلبی بەخوای ئەوی هێسکە تێدانەبوو ئیوی هەمووی بەشێ ئەلو بەنووسین بوو هانمی زۆر لەگوۆ نەنجی ناخۆشە وەنیە مدیر بوو بڵێ زڵی خاخان دیارە مەسلەی گۆرانی وتن چێشەی بۆ دروست کردووی تۆش وەکو شۆخێکی بەرچاو دیار بوویتە زۆر قۆز و ئەوانە بوویتە قۆزیەکەتی چێشەی بۆ دروست نەکردووی ئەێمەە قۆزەکە بە قوڕان بێتە نەدەوێت لە مسمەناو کورد و عرب کوردە عربەکە بەخوای چێتر بوو لەوە عێب مەان ئەو کوردە کوچ بوو هەندە بێنەوە سیبان وەک و پێش مەرگەمە ئەقل لە من چیە ئەقل دەورە خوشکتم بدێ سەرەوە بنی دەگەڵە من بنو لە ناو بەڵێ باشە با بگەڕینەوە بۆ بەرهمێکی کە ئەگەر شتێکیکەت بۆ بۆوان ئاوادەکردن بێت سپاس دەکەین بۆ مامەژێ لەخانەوێش شتەک نەبووە.